بینرانی عزیز لهر لایکن سلاو رزیمتان پیشکش بی گشتی حوال کردیکن تان پیشکش اکینو سرتاش سردیر حوال کن راگند روی نواندی هاوکاری حزبکانی کردستان ایران چالاکی تبلیغی لابوکان و مهابات ببونه 25 گلاوی جوا نامه 38 رکراوی مدنی کردستان رولا حسن روحانی زیادبونی آماری گیان لدستان به هوی کرونا لایرانو ایرشی آسمانی اسرائیل بو سر چند نوچه اکلا از سوریا درجه اوالکن ناوندی هاوکاری حزبکانی کردستانی ایران سبارت با پلاماری تروریستیانی سپای پاسدارانی کمار اسلامی بو سر نوچه سنوریکانی روشلات و باشوری کردستان راگندراوی کی بلاو کردوا فرمون لگل دقی راگندراوکا جماوری خوشویستی کردستان حزب و ریکخراو سیاسی کن کور و کومالا مروف دوستکان و دا کوکی کارانی مافکان مروف سل بیانی روژی دو شما سیزده گلاوی جین و دونوی حتاوی جاری که دیکا هیز تروریستکانی سپای پاسدارانی کومری اسلامی ایران نوچه سنوریکانی روشالاتی کردستانی لنوچه شاخاویکانی نیوان روشالاتو باشوری کردستان لارگای فروکی به فروکوانو هاویشتنی موشکو تو بران و کرده آمانج. بخوشی و لو پلامر کویر و تروریستانی کماری اسلامی هیچ ضرره کی گیانی و برهیزی پیش مرگ نکوت. بلام او کرده و نام روانه سپای پاسدارانی کماری اسلامی جاره کی دیکا بو بهای سوتانی سرشتی نوچکو ترسود لراوکی خلکی دورکه. هرشا یک لدوی یککانی کماری اسلامی با سر نوچه سنوریکان لکاتک دایا که خلکی ایران و کردستان بهوی او قیران آبوری سیاسی و کمالایتی که ده سالت دارانی رژیم بسر خلکیان ده سپندوا لبارو دوخی که خراب و طاقت پروکین جیان بسر دبنو ده سالت دارانی گندل و نابر پرسی رژیم او ولاتا بر وچار نوسی که خراب و حل دیر دبن پیشه کمار اسلامی لباتی چار سر کردنی او قیرانانی که خودی خویان خلقندو یانا همو پارو سامانی ولاد خرجی کاری تروریستانو تیک درانی سپای پاس دارانو هیزت تروریستکانی نوچه کدکن. للای که دیکوا سرنج راکی شویا روژنی لولاتانی نوچو تنانت لطارانو شار گورکانی ایران بنکه یکی ناوکی و سربازیان نکریت آمانج بلام هر ام سپایا که بسر خلکی ایران و بوت موتکی سرکتو نهامتی ناویرن لبرم بر او هرشانه دا چو کترین لیدوانیش بدن اما جاری که دیکا ویرای شرمزر کردنی رژیمی کماری اسلامی ایران خلکی خومان دلنیاده که نوا که تاگیشتن بما فرواکانی خلکی کردستان لخبات بردوام دبینو کماری اسلامی و سپا تروریستکی دبی بزانن که باو پلامار ناتوانن پیش ببزوت نوی سر تا سری و آزادی خوازانی کردستان بگرن. به هیوای و دیهاتنی خوری آزادی و نقمبونی هر چیزو تری کماری اسلامی لزلکاوی جنایتکانی خویان. ناوندی هاوکاری حزبکانی کردستانی ایران سیزده گلاویجی 1399 حتاوی. اندامان و لینگرانی حزبی دموکراتی کردستان به چالاکی جور او جور لشارکانی مهابد و بکان براو پیلی 25 گلاویج سالیادی دامزرانی حزبی دموکرات دچن و پی حوالی گیشتو با ناوندی راگندنی حزبی دموکراتی کردستان لبرابری 25 گلاویج سالیادی 75 سالی دامزرانی حزبی دموکراتی کردستان چالاکان و اندامانی حزبی دموکراتی کردستان لشارکانی بکان و مهابد با چالاکی جیا جیا یادی او روژ مزنیان کرده و جارکی دیکو شیل گیرتر لهمیشه پیمانی وفاداری و خوشویستی با حزب دموکراتو در جدانی رگای پر لسروری شهیدانی حزب و گلیان تازه کرده و شانی باسا که خلکی کردستان سر رای همو بربستو سرکتی که رژیمی توتالیتری کمار اسلامی ایران لهمو بونو روژ تایبتکانی حزب دموکراتی کردستان دا و شیوهی که بربلاو بیرانه او پیامیان با دوست و دجمن داوکا
تا سر وفادار و درێژەدەری ڕێبازی ڕزگاری خوازانی حزبی دموکراتی کوردستانن. لەلایەن کۆمیسیۆنی تەشکیلاتی حزبی دموکراتی کوردستانەوە وێڕای دەستخۆشی و ماندوونەبوونی لە هاوڕێیانی تێکۆشەری مەهاباد و بۆکان سەرکەوتنی زیاتریان لە ئەرک و چالاکیەکاندا بۆ بە ئاوات دەخوازین. سڵاو و ڕێز 25 گەلاوێش خاڵی دەستپێکی هیواکەون پیرۆز بێت لە حزبی دموکرات و هەموو گەلی کورد و هەر چوار بەشی کوردستان بە سپاسەوە لەم هاوباتەوە. بەرز و پیرۆز بێت یاری 75 ساڵ خەبات لە پێناو وەدیهاتنی مافە نەتەوەییەکانی کوردستاندا. سڵاو لە حزبی دموکرات بەڵای خۆڕاگر، سڵاو لە حزبی دموکرات هەر بژی حزبی دموکرات، سڵاو لە هەموو بلەماوە شەهیدە سەربازەکانی کوردستان. بەرز و پیرۆز بێت 25 گەلاوێش بەرز و پیرۆز ڕادەبینێنەوە. 38 ڕێکخراوی مەدەنی کوردستان سەبارەت بە زمانی دایکی و سزای زارای محەممەدی نامەیەکیان ڕوولا حەسەن ڕوحانی بڵاو کردەوە. ڕۆژی دووشەمە 13 گەلاوێژی 1399 هەتاوی 38 ڕێکخراوی مەدەنی کوردستان لە نامەیەکدا بۆ حەسەن ڕوحانی سەرۆک کۆماری ئێران داوایان کرد کە سیاسەتی هەڵاوەردنی زمانە نافارسیەکان لە ئێران نەمێنێ و پێداچوونەوە بەسەر سزای بەندکرانی زارا محەممەدی چالاکوانی مەدەنی کورد دەبکرێ. لەو نامەیەدا ئاماژە بە سیاسەتی تاکزمانی و سڕینەوەی زمانە نافارسیەکان لە سەردەمی پێش کۆماری ئیسلامی کراوە و تێیدا هاتووە بە ڕوخانی ڕژیمی پەهلەوی هیوا و خولیاکانی خەڵک سیاسەتوانان و بیرمەندەن بۆ هاتنە ئارای سیستەمێکی مرۆڤ سەروەری فرەچەشنی زیندووکرایەوە. بەڵام بەداخەوە دیسانەوە چەمک و تێگەکانی گوتاری زەڵ خۆی بەسەر زمان و دامەزراوە نوێیەکانیشدا سەپەند و ئەوی دیسازی بوو بە سەرچەشنێکی هیزری کردەوەی. واژۆکەرانی ئەو نامەیە هەروەها جەختیان لەسەر ئەوە کردۆتەوە کە نابێ پرسی زمانی دایک وەک هەڕەشەیەک بۆ ئاسایشی نەتەوەی بزەنرێ و سزای 10 ساڵ بەندکرانی زارا محەممەدی وەک نمونەیەک بۆ ئەو بابەتە هێنراوەتەوە. لە کۆتاییدا بە شەرمەزارکردنی ئەو سزایە داوا لە سەرۆک کۆماری ئێران کراوە کە پێداچوونەوە بەسەر سزای زارادا بکەن و بۆ وەدیهێنانی ئاپۆرە زمانیەکانی ئێران هەنگاوی پێویست بنرێ. جێگە ئاماژەیە کە زارا محەممەدی لە ڕێکەوتی دووی جۆزەردانی ساڵی 1398 هەتاوی لەلایەن هێزەکانی ڕژیمەوە لە شاری سنا دەستبەسەر کرا و پاش زیاتر لە 6 مانگ بەدانانی بارمتەی 700 میلیۆن تمەنی بە شێوەی کاتی ئازاد کرا و دواتر لە 25 پوشپەردا بە تۆمەتی پێکهێنانی دەستە و گروپ بە مەبەستی تێکدانی ئاسایشی نەتەوەیی لەلایەن لقی یەکی دادگای شۆڕشی سنەوە بە 10 ساڵ بەندکران سزادرا. بەهۆی ئاگرکەوتنەوە لە کانیکسێکی ناوچە بوومە لەرزە لێدراوەکانی سەرپێڵ زەهاوی کرماشان دوو کەس گیانیان لەدەستدا. ئەم ئاگرکەوتنەوەیە کە ڕۆژی دووشەمە 13 گەلاوێژی 99 هەتاوی لە یەکێک لە ناوچە بوومە لەرزە لێدراوەکان ڕوویداوە، خەڵکی ئاوایی زرجوبی سەرپێڵ زەهاو هەواڵەکەیان ڕاگەیاندووە و سوتاندنی کانێکسەکەیان بۆ تەقینەوەی گاز گەڕاندووەتەوە کە بەو هۆیەوە دوو کەس گیانیان لەدەستداوە و دوو کەسی تریش بریندار بوونە. شانی باسە دوای تێپەڕینی نزیک بە 3 ساڵ بەسەر بوومە لەرزەکەی کرماشاندا تا ئێستاش بەشی زۆری خەڵکی ئەو ناوچەیە لە نێو چادر و کانێکسەکاندا دەژین و ڕۆژانە تووشی چەندین ڕووداو دەبنەوە. خەڵکی ئەم ناوچانە لەگەڵ چەندین کێشەی کۆمەڵایەتی و ئابووری بەرەو ڕوون و دوای چەندین جار خەول و بەڵێنی کاربەدەستانی کۆماری ئیسلامی کێشەکانیان هەروە لە جێی خۆی ماوەتەوە. جێ ئاماژەیەکە لە کاتی بوومە لەرزەکەی کرماشاندا تەنیا خەڵکی کوردستان خۆیان بوون کە لە هەموو شار و ناوچەکانی ڕۆژهەڵاتەوە هاوکاریەکانیان بۆ ئەو ناوچە کۆکردەوە و گەیاندیانە دەستی خەڵک. کتێبی پۆلی یەکەم بۆ منداڵانی کورد لە نووسین و داڕشتنی عومەر محەممەدی خەڵکی شنۆ چاپوو بڵاو کرایەوە. لەم ڕۆژانەدا کتێبێکی کوردی کە پێک هاتووە لە بەشی جۆرە و جۆری ساکار و سەرنجڕاکێش بۆ فێربوونی وانەی کوردی بە منداڵانی پۆلی یەکی سەرەتایی لەلایەن کەسێک بە ناوی عومەر محەممەدی خەڵکی شنۆ نووسراوە و داڕژراوە چاپوو بڵاو کرایەوە. شانی باسە کە سەرەڕای نەبوونی هیچ ئیمکاناتێکی مادی و پشتیوانی حکوومەتی بۆ چاپکردنی کتێب و گرانی و تێچوویەکی زۆر چاپوو بڵاو کراوەتەوە. بەڵام دڵسۆزانی فەرهەنگ و زمانی نەتەوەکەمان بەردەوام تێکۆشاون بە ڕەنج و زەحمەتی خۆیان نەک هەر پێش لافەوتانی زمانی کوردی بگرن بەڵکو پەرەشی پێبدەن.
هرچند لو ڕێگەیەش دا وەکو زاره محەمەدی بە تاوانی وتنەوەی وانەی کوردی بە منداڵانی کورد تووشی زیندان و ئەشکەنجەش بوو بێتنەوە. ئێران چووە پلەی سێهەمی گیان لەدەستدان بەهۆی پەتای کۆرۆنا لە جیهاندا. لەگەڵ کەمبوونەوەی ژمارەی تووشبووان و گیان لەدەستدان بەهۆی پەتای کۆرۆنا لە جیهاندا، بەپێ ئامار و زانیاریە بڵاوکراوەکان، ئێران بە تۆمارکردنی 215 گیان لەدەستدان لە ماوەی شەو ڕۆژێکدا پلەی سێهەمی تووشبووانی لە نێوان وڵاتانی جیهاندا بەدەست هێنا. لە ئێوارەی ڕۆژی دووشەمە 13 گەلاوێژی 92 هەتاوی، هند بە 810 کەس پلەی یەکەم، مێکزیک بە 274 کەس پلەی دووهەم و ئێران بە 215 کەس لە ڕیزبەندی وڵاتانی تووشبوو بە کۆرۆنا لە پلەی سێهەمدا جێگرتووە. جێ ئاماژەیە بەپێ تازەترین ئاماری وەزارەتی تەندروستی ئێران کە ڕۆژی دووشەمە بڵاوکرایەوە لە ماوەی 24 ساعتدا 215 کەس گیانیان لەدەستداوە و ژمارەی تووشبووان لە وڵاتە لە 312 هزار کەس تێپەڕیوە و کۆی گشتی گیان لەدەستان تا ئێستا گەیشتۆتە زیاتر لە 17 هزار کەس. شایانی باسە کۆرۆنا بە شێوەیەکی بەربڵاو لە ئێراندا تەشەنە دەسێنێ و ڕۆژ لە دوای ڕۆژ ژمارەی تووشبووان و گیان لەدەستچووان زیاتر دەبێ. بەشی زۆری پارێزگاکان لە دۆخی سوور یان هۆشداریدان و دەوڵەت تا ئێستا بە پێ پێویست هەوڵی نەداوە ڕێکارێک بۆ پێشگرتن لە ڤایرۆسەکە بگرێتە بەر. بەشی زۆری نەخۆشخانەکان پڕبوون و توانای وەرگرتنی نەخۆشەکانیان نەماوە. کادرە دەرمانی و پزیشکیەکان ماندوون و زۆریان تووشی ڤایرۆسەکە بوون. ناوەندە دەرمانیەکانیش لەگەڵ کەمی پێداویستی پزیشکی ڕووبەڕوون. کارمەدەستانی کۆماری ئیسلامیش لە چەواشەکاری بڵاوکردنەوەی ئاماری هەڵا بەردەوامن و ئەو ئامارانەی خراونەتە ڕوو زۆر کەمترن لە ئاماری تووشبووان و گیان لەدەستدان لەم وڵاتەدا. ڕێکخراوی لێبوردنی نێونەتەوەیی ڕۆژی دووشەمە 13 گەلاوێژی 92 هەتاوی لە ڕاگەیەندراوێکدا کە بڵاوی کردۆتەوە هۆشداریدا کە ئەرسلان خۆتکام زیندانی سیاسی و خەڵکی شاری ورمێ مەترسی ئیعدامی لەسەرە. ئەو ڕێکخراوەیە لە ڕاگەیەندراوێکدا دادگاییکردنی ئەرسلان خۆتکامی نادادپەروەرانە وەسف کرد کە دوای 3 دەقە دادگاییکردن و لێپرسینەوە بە تۆمەتی سیخوڕی حوکمی ئیعدامی بەسەردا سەپاوە. ئەو ڕێکخراوە هەروەها ئاماژەی بە وتەکانی ئەرسلان کردووە کە دەڵێ لەژێر ئەشکەنجەدا ناچار بەدان پێدانان کراوە و ئەوەشیان کردۆتە بنەما بۆ جێبەجێکردنی حوکمەکەی لە دادگا. بە گوتەی ئەو ڕێکخراوەی مافی مرۆڤ، ناوبراو ڕێگەی دەست ڕاگەیشتن بە پارێزەری پێنەدراوە. ئەو ڕێکخراوە لە کۆتاییدا ئاماژەی بەوە کردووە کە سوود وەرگرتن لە سزای ئیعدام بە تۆمەتی سیخوڕی پێچەوانەی یاساکانی نێونەتەوەیە. جێ ئاماژەیە ئەرسلان خودکام ڕۆژی دووشەمە سێ بانەمەڕی 99 هەتاوی لە حاڵێکدا ئەندامی سپای پاسداران بوو بە جێگەیاندنی ئەرکێکی ئەو ناوەندە بەرەو شاری شنۆ ڕۆیشت بوو بە تۆمەتی هاوکاری لەگەڵ حیزبێکی دژبەری کۆماری ئیسلامی دەست بەسەر کرا. ناوبراو مانگی گلاوێژی هەمان ساڵ لەلایەن لقی 32 دادسەرای ورمێ حوکمی سێدارەی بەسەردا سەپێنرا و تا ئێستا لە بەندیخانەی ناوەندی ورمێ ڕاگیراوە. هێرشی ئاسمانی ئیسرائیل بۆ سەر چەند بنکەیەکی نیزامی لە ناوچە سنووریەکانی گوڵان و دەمشق لە سووریا خەسارێکی زۆری لێکەوتەوە. ئەرتەشی ئیسرائیل نیوە شەوی ڕابردوو ڕایگەیاند کە فڕۆکە شەڕکەرەکانی ئیسرائیل ڕۆژی دووشەمە هێرشیان کردۆتە سەر چەند بنکەیەکی هێزەکانی سووریا لە ناوچەکانی گوڵان و دەمشق. لەو ڕاگەیەندراوەی ئەرتەشی ئیسرائیلدا هاتووەکە ئەو هێرشانە بۆ وەڵامدانەوەی کردەوەکانی ڕژیمی بەشار ئەسەد بووە کە لە ماوەی ڕابردوودا هێزەکانی ئەو ڕژیمە ویستوویانە لە نێوان سنووری ئیسرائیل و سووریەدا تەقینەوە دابنێن. فڕۆکەکانی ئیسرائیل با بردوومانکردنی بنکەکانی کۆکردنەوەی زانیاری، پەدافەندی ئاسمانی و لەناوبردنی چەندین بنکەی نظامی دیکەی ڕژیمی سووریا کۆتاییان بە هێرشەکە هێناوە. چاوەدێری مافی مرۆڤی سووریا لەو بارەوە ڕاگەیاند کە دەنگی چەند تەقینەوەیەکی بەهێز لە ناوچەی تەل حەمەر لە باشووری ڕۆژاوای ئەو وڵاتە بەرز بووەتەوە. شانی باسە تا ئێستا هیچ لایەنێک لە چاوەدێری مافی مرۆڤی سووریا و ڕژیمی ئەسەد ئاماری کوژرا و برینداری ئەو هێرشانە ئیسرائیلیان بڵاو نەکردۆتەوە و لە ڕادەی خەسار و زەرەر و زیانەکانی ئەو هێرشە هیچ زانیاریەک لەبەردەستدا نییە. دوایین هەواڵ، کۆمیتەی بەدواداچوون و لێکۆڵینەوە لە چۆنیەتی کوژرانی قاسم سلێمانی دەڵێ کۆمپانیایەکی مۆبایل و پەیوەندی عێراق زانیاریەکانی مۆبایلەکەی یەکێک لە هاوڕێیانی ئەبوو مهدی موهەندسی داوەتە ئەمریکا. فەرمون راپۆرتێک لەم بارەوە دەبینین. کۆمیتەی بەدواداچوون و لێکۆڵینەوە لە چۆنیەتی کوژرانی قاسم سلێمانی، فەرماندەی پێشووی سپای پاسدارانی کۆماری ئیسلامی و ئەبوو مەهدی موهەندیس، جێگری بەرپرسی 8 شەعبی ڕایگەیاندووە کە کۆمپانیایەکی مۆبایل و پەیوەندی عێراق زانیاریەکانی مۆبایلەکەی یەکێک لە هاوڕێیانی ئەبوو مەهدی موهەندیسی داوەتە ئەمریکا و
او کمپانیای تۆمەتبار بەوە کرد کە لە کوژرانی ئەو دوو کەسەدا کاریگەری بەرچاوی بووە. هەواڵدەری ئیسنا ڕۆژی دووشەمە لەو پەیوەندیەدا ڕایگەیاند کە لێکۆڵینەوەکان نیشان دەدەن کە مۆبایلەکان لە فرۆکەخانەی بەغدا و بنکەی ڤیکتۆریا تەحویلی هێزەکانی ئەمریکا دراون. ئەو سەرچاوەیەی سەر بە کۆماری ئیسلامیەران لەو بارەوە ڕایگەیاند کە هێزەکانی ئەمریکا هەر لە ڕێگەی ئەو تەلەفۆنەوە زانیاری پێویستیان سەبارەت بە دیداری ئەبوو مەهدی مهندس و قاسم سلێمانی وەدەستهێناوە و لە پرۆسەی تەروری ئەو دوو کەسەدا دەوری بەرچاوی هەبووە. شایانی باسەکە لە ڕۆژانی ڕابردوودا لە درێژەی کێشە و ئاڵۆزی و ناکۆکیەکانی مستەفا کازمی سەرۆکوەزیرانی عێراق و هێزەکانی سەر بە کۆماری ئیسلامی ئێران هێزەکانی حزبوڵڵای عێراق ڕایان گەیاند بوو کە مستەفا کازمی هەوڵی لە ناوبردنی قاسم سلێمانی و ئەبوو مەهدی مهندسیداوە و یەکێک لە سەرکردەکانی حزبوڵڵای عێراق بەناوی ئەبوو عەلی عەسکەری هەڕەشەی تۆڵەسەندنەوەی لە کازمی کرد بوو. دوایەوەی کە قاسم سلێمانی و ئەبوو مەهدی مهندس لە فرۆکەخانەی بەغدا بە فرۆکەی بێفرۆکەوانی ئەمریکا کوژران، دۆنالد ترامپ سەرۆک کۆماری ئەمریکا قاسم سلێمانی بە یەکەم تەرۆریستی جەهان ناوبرد. لە ماوەی ڕابردوودا بە یارمەتی هاوکارانەم گەشتی هەواڵە کوردیەکانتان پێشکەش کرا. شاد و بەختەوەر بن.